دکتۆر مانگی ڕەمەزانت پێ چۆنە تۆ؟ پێت وایە کەشێکی ئارام بەخشە بەدەر لە بابەتە هیناکە بابەتە پزیشکێکە چۆن بۆ مانگی ڕەمەزانە ڕوانی؟ بەڵێ مانگی ڕەمەزان مانگی ڕۆژووە ئەگە ئێمە دوو دوو تەوەر هەیە باسەوە بکرێ ڕایەنە ڕوحەکەی هەیە ولایەن تەندروستیەکەشی هەیە باشە وابزانم لایەنە ڕوحەکە مامۆستایانی ئاینی زۆر باسیان کردووە و سوودەکانشی زۆرن و خۆی تاتا خۆی وادی داوە کەوا من خۆم پاداشتەکەی دەمەوە باشە ئەوەی لە خۆی لە خۆیان ئارام بەخشە بەڵام خۆی ڕۆژوو لە خودی خۆی واکە مێشکی مرۆڤ مادەیەک فاکتەرە هەر خۆی لە خۆیە پرۆتینە دروستەکە ئەم پرۆتینە مێشکە گەشێنێتەوە زاکیرە باشەکە ئەدای مێشک زیادەکە نایەڵێ ئەو کەسانی تووشی ئەلیزهایمەر بنیاشن ڕۆژوو یەکی لەو بەرنامانەیە ئێستا کەوا بتوانێت بتوێ تووشی ئەلیزهایمەر درەنگتر بی ماسەن لە عایلە زۆربەی عایلە هەیە ئەلیزهایمەری تایە ڕۆژوو تاخیرێکە. بەس ئەوە ڕۆژووی زانستییە ئەوەی کە لە پزیشکییا بڵاوە نەک ئەم ڕۆژووی خۆمان وە نیە؟ ڕۆژووی خۆمانش عەیبی نیە. ئەو پەیوەندی نیە یانی؟ پەیوەندی نیە فەرقی نیە. okay. چونکە ئێستا ئێمە تەقریبەن 14 سەعات بە ڕۆژوو بووین وایە؟ وایە. ئا 14 سەعات زۆر زۆر کافیە کەوا ئەو مادەیەی کە پێڵێن brain باشە. derived neurotrophic factor یانی BDNF ئەوە کە ئەوە لە کاتی لە دوو کاتا تەبان دروستە بێ لە مێشکە کاتی وەرزش لەگەڵ کاتی ڕۆژووە بۆیە بیستوتانە ئەوی وا وەرزش بکات تەوەتوری کەمترە بێ قەلەقی کەمترە بێ اکتئابی کەمترە بێ فەڕۆژوو یەکێکیان لەو فاکتەرانە کە ئەوە دروستەکە ئەبێتە هۆکاری تەندروستی مێشک ئەوە ئەوەش خۆی ئارام بەخشە لە خۆیە خۆی ئەوە ئارام بەخشە بەلەوە شیرین پرسیارەکە بکە تاوان گوتم دکتۆر هادی حوسێن پرۆفیسۆرە لە بواری خۆراکناسیە پسپۆڕی هەیە جا ئەم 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 بەرنامەی بەشێک ڕاستەوە خۆش لە کەناڵی کەرکوکە ڕوا ئەگەر هەر پرسیارێکتان هەیە سەبارەت بە خواردن ئەو ژنانەی خانمانی دووگیان ئەو کەسانی کێشیان دابەزێن توان لە comment بنووسن ئیتر دەرفەتێکی باشە مەچن 25 هەزار بدەنە کەشفی دکتۆر لێرە پێی بڵێن منش پرسیارەکەی ئاراستەکەم وەڵامتان ئەدات. هەستەکەم لە کاری ئێوەی کەم کردەوە بۆ سەردانی کەرەکانتان. ئێ شیرین فەرموو. دکتۆر بەڕاستی کاتێک کە مانگی ڕەمەزان دێت ئیتر سەرلێشێواوێکی باشمان بۆ دروست دەبێت لە ئەوە داخی گرانم لە social media یەکێک دەڵێ ئەمە بخۆ یەکێک دەڵێ ئەمە مەخۆ ئیتر بەڕاستی وات لێ هاتوو خێزانەکە نازان چی لەسەر سفرەی بەربانگ دابنین دکتۆر بەڕاستی بەتایبەتی لە بەربانگا چی بخۆین باشە هەر لە یەکەم خولەکەوە کە ڕۆژوو دەشکێنین جارێ با گەدەمان بکرێتەوە بە ئارامی مامەڵەی لەگەڵدا بکەین چی بکەین؟ دەست خۆش بێ پرسیارێک هەیە ئێستا social media پڕی تەنیوە لە لەو بابەتانەیە بۆیە زۆر جاڵێ confused ینی سەر لە شێوە دروستە بێ یەک signal ێک هەیە لەشی خۆتت داتێ بە گوێی کەس مەکە signal ێک هەیە لەشی خۆت ئەتداتێ، لەشی خۆت زمانی نییە، بەڵکم signal ی هەیە، signal ەکان لە شێوازی ئازار دەرەبڕێ، لە شێوازی ناڕەحەتی دەرەبڕێ. لەشی خۆت پێت ئەڵێ ئەم خواردنەمە خۆ باش نییە بۆ من ئەم خواردنەم دەرێ باشە. بەڵام بە گشتی کەسێک بیەوێ بەربانگ بشکێنێت تۆ بیکاتە دوو قۆناغەوە باشە. یەکەم قۆناغیان ئاو دەنکە خورمایەک شلەمەنی باش ئەو شلەمانیامانی ئەتوانین لە کاتی بەربانگە بەکاری بینین خەڵک ئیستا زۆر بە زۆربەی نیسک بەکاردێنێ بەڵام بەدیل لە نیسک زۆر زۆر باشترێکەوە ئاوی ئێسکە من بۆیە ینی وا پێم باشە کە ڕەمەزان دادێت تۆ پێ شش کیلۆ ئێسک بکڕی ئەو ئێسکە ئاوێکی زۆری تیا بکەی دە سەعات بۆ دوانزە سەعات لەبان ئاگرێکی هێمنا بکوڵێ هەتا چی کۆلاجین هەیە کانزە هەیە لە ناوەوە دەرەچێ چی پرۆتین هەیە. بەس ئێسقانی گەورە. ئێسقانی گەورەن جا ئێسقە گەورانەش کەرت کەرت بکرێ باشە هەر لای قەسابەکە پێی بڵێی خەڵک وازانێ ئەو موخەی ناوێتی ئەو موخەوە چەوریە ئەوە چەوریە وەچ ئەبێتە چەوری و دێتە سەرەوە نا ئێمە کە چەوریەکەشی لابەین پاشان جێجێیەکەین ئەکەینە freezer ەوە خۆت دەرەکەی سەیرکە کە ساردەوە بێ وەکو جیلاتینی لێ دێ ها وەکو جێڵەی لێ دێ ئەوە پرۆتینی کۆلاجینی تایە ئەم پرۆتینە زۆر زۆر یعنی ئەوە ئێستا ئێوە باس ڤیتامینەکان ڤیتامینەکانەکەن ئەوە زۆر زۆر بەسوودە خاصەن ئەو کەسانەی کێشەی ڕیخۆڵکەیان هەیە بۆ نمونە من پەرداغی ئاو بخۆم دەنکێ خورما پاشان کاسەیە لەو ئاوی ئێسکە بخۆم باشە بڕۆم نوێژەکەم کەم بە ئیسراحەت ئەفکارەکان بخێمە چارێکم پێ بچێ ئەو کاتە من گەدەم ڕیخۆڵکەم هەمووی ئامادا بێ بۆ قۆناغی دووەم کە قۆناغی خواردنی ڕئیسیە فە بۆیە تۆ ئەو شلەمانیانەی کە ئەتوانی بخۆی ئاوی ئێسکە، گۆشتاوە، سوپی ترە، نیسکێنەیە، بەڵام ئاوی ئێسکەکە لە هەمووی باشترە خاستە بۆوانەی کێشی کێشەی ڕیخۆڵکەیان هەیە و بە تایبەت کێشەی قۆڵۆنیان هەیە دایمانە دکتۆر ئێمە قۆڵۆنمان غازاتەکە مشکیلەمان هەیە چکم ئێمە بابەتێک هەیە پێڵێن ارتشاح الامعاء پێڵێن leaky gut یعنی خانەکانی ناو ڕیخۆڵکەمان بینەکانی ئەکرێتەوە وای لێدی ئەو خواردنە کە ئەیخۆی. تووشی هەستیاری دەکات لەبەر بەرکەوتەی خوێنە بێ لەو حاڵەتەیە لەشت تووشی هەستیاری خوێنە بێ ئەمەش کێشەی زۆری بەدواوە دروستەکە وەکو کێشەی غودەت بۆ دروستەکە کێشەی هەستیاری بەرامبەر خواردن گلوتینە لاکتۆز ئەمانەت بۆ دروستەکە حساسی خواردنی هێلکە هەرکەس ئەلێ دکتۆر من عیبم نەبێ لە ناکایەکەوە تووشی هەستیاری بووم بەرامبەر هێلکەکەوە هێلکە خواردنێکی زۆر زۆر تەندروستە فبۆیە ئاوی ئێسکەکە چۆن ئێمە دیوار لەبغەکەین ئەوهایە ئەوە زۆر زۆر باشەوە ئاوی ئێسکە چکم زۆر زۆر دەوڵەمەنە یارمەتی دروستکاری جوانە زۆر باشە بەشێکی پرۆتین زۆرشی تای ئەوانەی کەوا هەتا ئاسنی شارێکن ئەیانێ ینی ماسولکە پیا بکەن ئەوە باشترین لە پرۆتینە تیجاریەکەی کەوا ئەکڕن لە بازاڕ لەوە زۆر زۆر باشترە. زۆر باشە دکتۆر کەواتە باسی ئەوەمان کرد بیکەنە دوو بەشەوە بەشی یەکەم ئەوەیە کە خورما و ئاو و شلەمەنیەک بخۆین بەشی دووەم ئەگەر تۆزێک بە تەفسیلی باسی بکەین بە ڕوونکردنەوەیەکی زیاتر بۆی کەسێک کە ڕۆژۆ شێنە یەکەم جار خورما و ئاو و شلەمەنەکەی خوارد دواتر بچێ ئیسراحەتێک بکا و دواتر بێتەوە دەستکاتە خواردنە ڕەیسیەکە. بەڵێ تەقریبەن دە دەقەیە چارەگێکی لە پێ بێ ئاخۆ تا نوێژەکە کەیت ئەوەنی هەر پێ چێ ڕاستە فە ئەوە باشە لەم حاڵەتەیە تۆ چییە خۆی لەسەر سفرەکە چەند دەبێ بزانین ئەو کەسە چییە وایە وەڵای بۆ بە کەسێکی وەکو جەنابتان ئێوە گەنجن برنج و فاسۆلیا و گۆشت و بەڵێ شتانێ مەسەن کەسێکە نەخۆشی شەکری نییە نەخۆشی قەڵەوی نییە گەنجە بە تەمەن نییە و ئایا پاشیوی کردووە یان نەکردووە ئەوەش دیاریە ئەی تەبان ئەوش بابەتێکە چونکم ئێمە ئێستا وەکو ئێوە باستان کرد ئێمە بەرنمەیەکی پێڵێن OMAD one meal a day یعنی لە ڕۆژێکە یەک جەم بخورێ ئەمە ئێستا ڕۆژوو ئێمە دوو جەمە خوێن وانە بۆ تێ یەک جەمیش بخۆی ئەتوانی چونکە ئەو بەرنمەیەکی ینی زانستی ئێستا جێبەجێ کرێ نا دکتۆر ئێمە پرسیارەکەمان ئەو دوای دێنە سەر بابەتە ئەوەیە کە پارشیوی کردووە پاشیوی کردووە باشە باسی ئەوە بکە بەڵێ ئەو خواردنانەی بۆ کەسێکی ئاسایی باشە طبعا ئێمە خۆتە زانی لە ماڵەکانی ئێمە برنج زۆرە باشە خواردنی سەرەکی ئێمە برنجە بە هەموو شێوازەکانی بە دۆڵمە و بە بریانی و بە برنج و بە پڵاو ئەو شتانە برنج دەبێت ئێمە بزانین ئەگە قەڵەوشم نەکا جەنابت ئیستا باوەڕ ناکەم قەڵەوی وانە کاک ڕێبین وانە باشمە وانە بەڵام قەت هەوڵ مەدە برنجەکە زیاد بکەی لەسەر حیسابی خواردنەکانی تر بۆ لەبەر برنجەکە زاڵ نەبێ بەسەر زاڵ نەبێ بەشەکەی زیاتر نەبێ مەسەن بۆ جەنابت حەوت کەوچک هەشت کەوچک زۆر زۆرێکی زۆر زۆر کافیە هەر حەوت کەوچک حەوت حەوت کەوچک حەفدا خۆم من بۆ لەبەر ئەوەی ڕێژەیەکی شەکری زۆری تایە دوو فەقیرە یانی ئەو ڤیتامین و کانزانەی کەوا ئێمە لەشمان پێویستی پێیەتی برنجەکە بۆت پڕ ناکاتەوە فە تۆ ئەگەر زیاتر گەدەت خۆت بە برنجەکە پڕکەی جێگای گۆشتەکە نامێنێتەوە جێگای پاقلەمەنیەکان کەوا زۆر زۆر دەوڵەمەند نابێتەوە جێگای تورشیاتت هەیە جێگای مقەبیلاتی ترت هەیە جێگای زەیتونت هەیە بۆ نمونە زەڵاتەت هەیە ئەمانە دەوڵەمەنن ئەمانە ڕیشاڵ ئێمە وەکو جەنابت باست کرد ئێمە لەشمان پێنج سەر شتی سەرەکی پێویستە ڕیشاڵەکان پرۆتینی باش چەوری باش کانزەکان ڤیتامینەکان ئێ برنج ئەمانەی هەمووی کەمە. ئەی دکتۆر چی سەبارەت بەوەی کە ئەڵێ ئەگەر برنج و نان نەخۆم تێر نابم ئایا ئەمە تا چەند لە ڕووی تەندروستیەوە خراپە؟ ئەوە هەر کەسی ئەواکە ئەوە تووشی لەشی تووشی ئیدمانێک هاتوو ئیدمانەکە چۆنە کە تۆ نان و برنجەکە خۆی عادەتەن ئەگەر تاقی کەنەوە نان و برنج بخۆن ئەگە برنج خۆی بەتەنیا بەس برنج بخۆی بەتەنیا سەعاتێ لە ڕیخۆڵکە ئەمێنێ زیاتر نامێنێ لە گەدە عەفوەن لە گەدە ئەمێنێ دوای ئەوە هەرسە بێت و ئەڕوا یەکسەر هەست بە برسێتیەکەی ئەگە بەس برنج بخۆی خواردنە ئێستا تاقی کەنەوە ئەگە بەس شلە و برنج بێ سادە بێ گۆشتی تیا نەبێ بۆ نمونە زەڵاتەی باشی تیا نەبێ پاش سەعاتە تر برسیتە بێتەوە بەڵام ئەگە پاقلەمەنیە باشی تیا بێ گۆشتی تیا بێ برنجەکە کەمتر بێ درەنگتر برسیتە بێ کە ئەو برنج و نانا خۆن بەردڵیانەگرێ وایە کاتی زۆر پڕێکە بەڵام زووتر هەرسە بێ برنج ئێمە دەبێ بزانین ئەمە بەسەن خاصەن بۆ بۆ پاشیوان ئەو خوانانی زیاتر لە گەدامێننەوە هەرسکردنیان خاوترە لەسەر لەسەر خۆترە ئەوانە واکە تۆ ڕۆژگارەکە تە تاکو نیۆڕۆ هەر هەست بە برسێتیشی نەکەی بەڵام ئیسە دینە سەر پاشی و بەڵام بۆ کاتی بەربانگیش نان و برنجەکە ئەوانە خۆراکی زۆر دەوڵەمەند نین فەقیرن خاسە نانی سپی خۆمان تەنانەت جگە ئەوە لە شەکرەکەی تیایە ڕێژەیەکی بەرزی گلوتینشی تیایە ئەو گلوتینە هۆکاری سەرەکی زۆربەی نەخۆشیەکانی غودەی ئەم سەردەمەیە ڕیخۆڵکەش زۆربەی ئەو کەسانەی کەوا کێشەی ڕیخۆڵکان ئێستا مڕاجعمان هەیە بۆ سەنتەرەکەمان دکتۆر دایمەن قۆڵۆنم هەیە چەند عیلاجم وەرگرتووە فقط گلوتینی لێگریتەوە نانی گەرمی لێگریتەوە سەیرەکەی دوای هەفتەیەکە هیچی نامێنێ ئەو ئارازانەی نامێنێ کەوا باسی قۆڵۆن و دەرمان قۆڵۆنەکە. فبۆیە ئەم دوانە شەرت نیە بیکەینە سەرەکی ئەگەر کەسێکە هیچ کێشەی نیە لەگەل ئەوەشا کێشەت نیە بیکە شتێکی مامناوەند ئەوانی تر گۆشت زیاد کە زەڵاتەیە زەیتونە مقەبیلاتە تورشیاتی خۆماڵیە پاقلەمەنی ئەمانە باشترن. باشە دکتۆر دکتۆر پێم بڵێ چی بەواناڵێی کە تۆ پێم بڵێ چی بەواناڵێی کە لە مانگی ڕەمەزانە پارشیو ناکەن و لە کاتی بەربانگ نانەخۆن هەرچیەکیان حەز لێبێ ئەیخۆن ئیتر پێیان وایە کە زعیفە بن ئەو مانگە یاخود ئەمە تەندروسترە ئایا لە ڕووی زانستیەوە شتێکی وا هەیە کە ئینسان لە مانگی ڕەمەزانە پارشیو نەکا تەنها بەربانگ نان بخۆ؟ بەڵێ خاڵی یەکەم دایم ئەمە پێغەمبەر علیه الصلاة والسلام وتوێتی تسحروا فإن في السحور برکە باش بەرەکەتە ئەگە بیکەی باشترە ئەگە نەیکەی کێشە نییە دروست نییە هیچ کێشەت کێشەیەکی نییە بۆ دروست نابێ هیچ کێشە بۆ دروست نابێ باش نەیکەی هەیە هەر حەز ناکە هەستێ ئەلێ ئەخەوم و تەواو بۆ نوێژەکە احتیمال هەڵسێ یان هەڵنەسێ هەیە واشە یانی هەڵەسێ ئاوێکە خوا شتێکە خوا بەس نەشیکا زۆر زۆر ئاساییە وەکو وتم ئێستا ڕۆژێکی زانستیمان هەیە کەوا یەک جەمە خۆراکە لە ڕۆژێکە بەڵام لێرە یەک خاڵێک هەیە زۆر زۆر گرینگە دەبی بیزانی فەرموو. ئەوەش ئەوەیە ئێمە لە ڕۆژێکە ئەگەر تۆ بتوێ کێش دابگری حیسابێکی زانستیمان هەیە کەوا ئایا من چەنێک کالۆریم پێویستە لە ڕۆژەکەیە باشە ئەمە خاڵێکە دوو ئەو شەکرەکەشی زیاد نەبێت لە کاتی وەجبەکەیە هەیە یەک جەمێکە خوا بەڵام ئەو جەمە شەکرەکەی زیاد لە حەدە زۆر تەجاوزی زیادە ڕۆی لەسەرەکە کالۆرەکەشی زیاترە وای لێ بۆ نمونە یەکێ بەرنامی بۆ دانێری کاکە تۆ ڕۆژی 1500 کالۆری بخۆی ئەوەنەی کێش داگری هەفتەی نیو کیلۆ داگری بۆ نمونە ئەوە هەڵەسی ئەلی باشە من یەک جەمە خۆم بەڵام ئەو جەمە 2000 کالۆری خوا ئەمە هەڵەی ترشی زۆر زۆر گەورە هەیە ئەمە واکە تۆ گەدەت زیاد لە حەد خۆی پڕ بکەی وردە وردە گەدەت تووشی extension دێ تووشی کشان دێ دەی ئینجا ماوەیە تر بە کەم تێر ناخۆی دەبێ زیادی کەی ئەمە یەکێ لە هۆکارەکانە کەوا ئێستا خەڵک گەدەی خۆیە بڕێ بە عملیات بە نەشتەرگەری ئەچن گەدابڕن بۆ لەبەر ئەوەی هەڵەکانی ئەوەیە عادەتەن گەدە قابلیەتی کێشە کشانی هەیە ئێستا ئەگە معلومی جەنابتان بێ ڕەحمی ئافرەت بە پێش زەواج بەقەد ناو لە پێکە پاشەوەی زەواجەکە تووشی ئەبێتە دووگیان ئەو مناڵە و لەگەل مەشیمە زیادەکە قەباری زۆ زۆ گەراوێ بەڵام پاش ساڵێ دوان ئەگە زگتر نەکات و ئەگەڕێتەوە احتمالە بگەڕێتەوە قەبارەی خۆی گەدەست بە هەمان شێوەیە قابلی ئەوەیە بکێ extension بکە و قابلێتی ئەوش بگەڕێتەوە قەبارەی خۆی بۆیە ئەو هەڵانی وە خەڵەکە کوێتە ناوی ڕۆژی یەک جەمە خۆنیان بەس بەربانگە خۆن دوو هەڵە یەک زیاد لە حەد خۆیانە خۆن کەوا مەعیدەیان عەزێتەدا گەدەیان عەزێتەدا دووەم ئەوە کالۆری زیاتر خۆن لە حەدی خۆیان یان شەکری زیاد دەخۆن. ئێستا ئەو کەسانەی کە پارشیو ناکەن و تەنها بەربانگ بە کەیف خۆیان شتە خۆن لە مانگی ڕەمەزانە کێشیان داگرن یا سەرێخن؟ بەڵێ دایگرن. دایگرن. دایگرن بەڵام یەک شتێک شەیە کاک ڕێبین دەبێ بزانین ئێمە قەڵەوی هۆکاری زۆرە ئەگەر کەسێ خواردن نییە تەنها خواردن نییە نەخێر کە تەنها کالۆریش نییە هەنێ کەسێ پەنکریاسی زۆر چالاکە هەرچی بخوا پەنکریاسی ئەنسۆلین دەرەدا تێگەی چۆن ئەو ئەو کەسانە بە وراسی هەمانە ئەو کەسانە دایمە کێشیان زیاد دەکە ڤیتامین دی و مەگنیسیۆمت لە هەردوو کات لە هەمان کاتە نقصان بێ لە لەشتا پەنکریاس زیاد ئەنسۆلین دروستەکە بزانە یعنی شەرت نییە ئیلا کالۆری بێ یان شەکر بێ یان چەوری بێ فبۆیە هۆکاری قەڵ هێکێ غودەی تەمبەڵ بێ ئەڕوا فەحسشەکە غودەکەی زۆر زۆر تەمبەڵ نییە لە فەحسەکە دەرسی لە تەبیعیە بەڵام ئێ هەمێ شتێکمان پێێن subclinical یعنی لە نیشانەی نییە زۆربەی نەخۆشیەکانمان هێز پێێن subclinical خۆی ئەیضی میتاپۆلیزمی تەمبەڵە لاوازە ئەوەش هۆکارەکانی یەکێ لە هۆکارەکانی ڤیتامین و کانزەکانی ئەگە نوقسان بێ تەمبەڵە بێ میتابۆلیزمی تەمبەڵ بوو کە میتابۆلیزمی تەمبەڵ بوو کێشی زیادە بێ فبۆیە زۆر کەس هەیە ئەڵێ دکتۆر ڕۆژی من یەک جەمێ نانەخۆم هەر قەڵەوم ئێمایکەینە سێ جەم بووی یعنی تەسەوڕەکەی هەنێک کەس دێ یەک جەمێ نانەخوا قەڵەوە بێ کەیکێتە سێ جەم چێش داگرێ بەڵێ بەڵام جۆری خواردنەکەی گۆڕی جۆری خواردنەکە خواردنەکانی بۆ دەوڵەمەنەکەی تحلیلاتی بۆکەی ئەگە بێت و کە کانزە و ڤیتامینەکانی نقصان بێ ئەوانی دەبێت بۆ پڕکەیتەوە تێگە چونفە ئەو حاڵەتانشمان هەیە بەڵێ باشە ڕێبین بگەڕێینەوە سەر سفرەی بەربانگ من یەک یەک. پرسیارم هەیە بەڕاستی زۆر ئەمە بە هیوایەتی گرنگی دەزانم. بەربانگە هەر بیری لای ئەوەیە بگاتە بەربانگ و نان بخوا بۆیە هەر پرسیاری لەوە لەسەر چێ بەربانگ. دکتۆر دکتۆر ڕێبین ئەزانی لە سەر سفرەی بەربانگی ڕەمەزاندا شتێک کە زۆر بەناوبانگە یەکێکیان لوقمە قازییە ئەوەی کەشیان من پێڵام شەربەتی ڕەنگ ڕۆژێک بە سوتفە دکتۆر شەربەتەکە کەوتە سەر پارچە خامێک کە لە ماڵەوە هەمان بوو خامەکەم چەند جارێک بە غەسالە شۆرد هەر پاک نەبۆوە ئەو ڕەنگە هەر مایەوە ئیتر وتم ئەبێ چی کارەساتێک لە دیواری گەدە و مەعیدەماندا هەبێت لوقمە قازی و ئەو شەربەتە دەست خۆش لەسەر سفرە ترسناک نییە؟ دەست خۆش بۆ بۆ پرسیارە زۆر زۆر پرسیارێکی بەجێیە تاوان ئێستا ئێمە باسی سوودەکانی ڕۆژوو ناکەن ئایا ڕۆژی ڕەمەزان بێ یا ڕۆژی زانستی بێ زۆرن یا دوو سێ چۆ زۆر باس کراوە لەسەر هەرسکردن لەسەر کێش لەسەر مەناعە لەسەر ینی بەرگری لەش لەسەر خۆپارێزی لە سەرەتان لەسەر زۆر شتی تر ئەم هەموو سوودانەی کەوا لە ڕەمەزان هەیە یان لە ڕۆژوو هەیە، ئایا ڕۆژووی ڕەمەزان بێ یان ڕۆژووی زانستی بێ، تۆ لەسەر ئەوە ئەمێنێ لە بەربانگ فەشەلی پێ بێن یان نا بەتاڵی کەیتەوە ینی تێگەی چۆن ئەوەش هۆکاری ینی ئێستا مە زۆر زۆر باسی ئەوانەکەی باشە دکتۆر ئێمە ئەچینە ناو ڕەمەزانەوە لە ڕەمەزان دەرەچین کێشمان زیادی کردووە شەکرمان هەروکو خۆیەتی تەراکومەکەمان زیادی کردووە فشاری خوێنمان هەروکو خۆیەتی چەوری سیانیمان هەروکو خۆیەتی غەڵەتت کردووە غەڵەتەکە لەوەیە ئێستا ئەگەوێ تێبینتان کردبێ ئێستا بازاری چی خۆشە ئەه لوقمە قازی و لوقمە قازی شیرینی و شەربەت بەر بانگ ئێستا سەیری کە خەڵک دائیمەن دوو بتڵ شەربەتی پێیە هێکی هەنارە و هێکی بەسەن سپیە و هێکی نازانم چۆنە جا ئەژڵان سروشتیە زۆر سروشتیە ئا سروشتیە خۆمانش بینمان نەزێنە شەکری تێگە سروشتیە فبۆی ئەوانش بەدیلیان هەیە ئەگە حەزکەین باسی ئەوش بکەین بەدیلی ئەو شەربەتانەش هەیە زۆر شن هەموو کەس لە ماڵەکان ئەتوان خۆیان دروستی کەن و داینەن و زۆر زۆریش تەندروستە و هەمان شت لەقمە قازی تەبعەن ئەم شیرینانە کە ئەخوری ئەمانە شیرینی سوکن کە بەربانگەکەنەوە خەڵک هەڵەکەش لە کوێیە کە بەربانگەکاتەوە بۆ بەربانگەکاتەوە کە بەربانگی کردەوە پەنکریاست تۆ لە بەیانەوە خەوتووە کەس ناوی نایەنێ کاتێک کە خۆی پێلەن insulin spike بەرزە بێتەوە بە ڕێژەیەکی زۆ زۆر حاد ینی زۆر زۆر خێرایی کە ئەم خێرایە کە بەرزەوە بوو دوای ئەوە چیت خوا ڕێکی کاتە چەوری لە لەشت یانی لەشت بێ شێوازی چەوری ناس مەبەستت ئەوەیە کاتێک کە شیرینیەکی زۆر زۆرە خۆین لە لەشمان ئەنسۆلینێکی زۆر زۆر دەرەدرێ هەر یەک لوقمە قازیە یەک لوقمە قازیەک کەفیلە وە یان گەڵاسێ لەو شەربەتە زۆر زۆر بە ئاسانی تووشی insulin spike دەکا spike یانی ڕێک curve ەکەت بەرزە بێتەوە بە خێرایی زۆر زۆر بە خێرا کاتێ ئەنسۆلینیش دەردرا لە لەش ئەو ئەو خواردنانەی تر ئەبێتە چەوری ئەبێتە چەوری باشە بۆیە خورماکە مەسەن بەدیلێ باشە بۆ لوقمە قازێکە خورماکانش ئەنواعی هەیە خورمامان هەیە ها شلە زۆ زۆر نەرمە لەناو مجەمیدە داماناوە هەڵمان گرتووە زۆ زۆر شلە ئەوەش زووتر ئەنسۆلین بەرزەکاتەوە وەکو ئەوەی ئەگەر خورمایەک بێ وشک بێ بۆ نمە خورمای عەجوەمان هەیە قەسبمان هەیە یانی تۆ ئەوانە وشکترن ئامۆژگارییەکەی خورمای عەجوە و قەسب بەکاربێنی ئەوانە باشترین باشە شتن چونکە ئەوانە ڕیشاڵی زیاترە درەنگتر هەرسە بێت و بە کەمتر ئەنسۆلین بەرزەبێتەوە جوان بەڵێ باش ئێ، باسی شەربەتەکانی نەکرد. ئارە وەڵا دکتۆر. شەربەتە مەشروبەکان. جێگرەوەکان دکتۆر. وتت مەشروبەکان. کۆمەڵێک جێگرەوەی باشمان هەیە بۆی ئەو شەربەتانە لەسەر سفرە دانەنێین. بەڵێ. پێمان بڵێ چییە؟ تەبان ئیستە ئێمە هەموو ماڵێک چەند تەمەنێکی تیایە. وایە. تەمەنی چوار ساڵ و پێنج ساڵ و هەرزەکار و گەنج و بەتەمەن ئەوانەشی تیایە. بەسەوە. مەشروبێ بێنی بۆ هەمووی بگونجێ و باشیش بێ. ئەی دکتۆر باسی کە کاکە ئەوەندی دە دەقەی هەر ئەڵێ جێگرە بزانین نیممان چەندێکە. کرد. یەک. فەرموو. ئاو باشترین مەشروبە. ئاو. ئاو. باشە. ئەوە باشترین شتە لە هەموو شتێکیش باشترە وجعلنا من الماء كل شيء حي ئەمە یەک. ئاو لیمۆی تیا بگوشی تامی خۆشە بێ ئەوە زۆر زۆریش باشە. ئاو کاربۆنیمان هەیە کە وای زەرەری نیە هەر کەسێ حەزی لە کۆلا و بیپسی مانە و لەبەر غازەکەی ئاوی کاربۆنی هەیە لە بازار بەس ئاو کاربۆنەکە هیچی تری تیا نیە غازێکی تیا غازە باشە گڵاسی تێ بکە تۆزێ لیمۆ بگوشە نایەوە زۆر زۆر خۆش و بەتامە بێ غازە و لیمۆشە و ئاوشە. لیمۆش و ئاوشە و زۆر زۆر بەتامە بێ ئەوە یەکێ لە بەدیلەکان ئەو کەسانەی کەوا حەزیان لە لە غازاتە غازاتی ترمان هەیە زۆر زۆر ئاسانەکرێ لە ماڵەوە دروستی کەین ماستاو بکە لە ناو بڵتێ شوشە داینە دوای سێ ڕۆژ بەس ئەوەنە یەک جار ڕژ کە یای ڕایەوە شوێنی وریا بە کە قەباخەکەیت کردەوە لە بیپسی زیاتر ئەپەڕێ یعنی غازی زۆری تیاابێ ئەوەش کە ئەی خۆی عینن ئەو تامە غازەتە داتێکەوە لە بەبسی هەیە لە کۆلە هەیە ماست و ئاوشە و ماست و ئاو زۆ زۆ سروشتیە سروشتەکەشی لە کوێ تۆ ئەمەی وا دروست بوو هەمووی lactic acid ە دوو میکرۆب یان بەکتریای سوود بەخشە ئەوەش بۆ قۆڵۆن باشە فە ئەو ماستاوە ماستاوی ئاسایی ئەمە چەنێ بوو ئەمە ئاو، ئاو بە لیمۆ، ئاوی کاربۆنی، ماستاو، ماستاوی تورش، دۆ، شەربەتی مێوەکان. زۆر کەسێ ئێستا خۆمان لە ماڵەوە شەربەتی هەنارمان هەڵگرتووە تۆزی خەفیفەکەمەوە بۆ مناڵەکان ئەگە خۆتیش هەستەکەی قەڵەو تەکا پێت ناکەوێت زۆرە شەکرەکەی تەمان بێ شەکر هیچ شەکرێکی تیا ناکەی بەس هەنارەکەی گوشراوە کۆمەڵی ڤیتامیناتی باشی تایە ئەو بۆیاغەی ناوی کەوا زۆ زۆ سوورە ئەو ئەنثۆسیانینە ئەوە دژە ئۆکسانێکی زۆ زۆ بەهێزە ئەو شەربەت هەنارە دانم لەبان سفرەکە لەبەوە بڕۆم یانش ئەو ئاوە کاربۆنیەم کڕیوە لەگە شەر هەنارەکە تێکەڵی کە ڕێکە بێتە مەشروبێکی غازی کەوا هیچ مواد حافزی تیانە ئەمە چەندی کرد زۆری کرد ئەمە زۆری کرد دانێتر ئێستا من مەشروبێکم ئەو ڕۆژە حاضر کرد لە page ەکەی خۆمش بڵاوم کرد پێلەن تەپاچی تەپاچی چییە؟ تۆکڵە ئەنەناسەکەی کەەوە ئەی خۆی لە ماڵە تۆکڵەکەی مێنێتەوە دارچینێکی تێکەی تۆزی شەکری تێکەی ڕۆژێ دوان ئەیترشێنی بانەکەی ناگری نابێ قەپاغی دەی دەباتە نەبێتە کحول هەبێتە نەبێت مەشروبی ینی ئەوە بانەکی بە قوماشەگری 24 ساعت 48 ساعت داینە کەفەکە پڕی میکرۆبی بەسوودە چوار نوع میکرۆبی زۆ زۆ بەسوودی تایە تامی خۆشی تایە یەک گڵاسێک بێنە تۆزێ لیمۆ بەکتریا تۆزی لیمۆ بگۆشەوانی هەر مەشروبێکی زۆ زۆ خۆشی دەسێت تامشی خۆشە تامشی خۆشە تێگەی چون ئەوە بۆیە چەند زۆر بووە نییە شەربەتی پرتەقاڵت هەیە ئەتوانی لە باتی مەشروبەکان زۆر زۆر باشترە فئەوانی وا لە ماڵشەوە دایک و باوکەکان بۆ مناڵەکانم لەوانە بخۆن ئەوانە من ئەم هەموو ڕێکارانم لەبەر دەستە ئەم بەدیلانە ئەم جێگرانم لەبەر دەستە بۆ نیکەم مەشروبی ترمان هەیە کەمبۆجیامان هەیە ئەوە سینیە گەڵاچای دوایی تۆ چی تێکەن هەوێنی تێکەن ئەو هێنە لای ئێمە دەست ناکەوێت بەداخەوە ینی هەوێنی بەکتریا هەیە هەوێنی خومرە هەیە تێەکەی ئەوش ئەبێتە مەشروبێکی زۆر زۆر بەسوود ئەوە لە سینا هەیە بەکاردێنن فئێمەش حتا پێغەمبەر علیه السلام خورمایە کردە ئاو شەو ئەمایەوە هەتا بەیانی دوای ئاوەکەی خوارد ئاوەکەی خۆ ئەوەش ڕێک ئەوەش ئەتوانی بەکاربێنی تێگەی چۆن ئەگە حەزت لە تامەکە تامەکەی تەبان تۆزێ شرینە بێ بەس ئەوە لە مەشروبەکان تر باشە چکم ئەو بەکتریای میکرۆبی زۆر زۆر بە سوودی تایە زۆر باشە زۆر بۆ مەشروبەکان وە نیە سفرەمان دەوڵەمەند بوو تەواو دکتۆر گیان بابینە سەر بابەتێکی تر بابەتی سەوزەکان لە مانگی ڕەمەزانە لەبەرەوەی زۆر زۆر برسیمانە هەڵپەی هەموو شتێکەکەین گۆشت و برنج و فاسۆلیا کەس بیری لای سەوزە و زەڵاتە نییە ئەمێ باسی ئەوە بکەی بۆچی سفرەکانمان لە مانگی ڕەمەزان پێویستە سەوزەواتەکانی لەسەر بێ و زائیدەن زەڵاتەش بەڕاست دەست خۆش بێ مەبەستم کەرەوز و تەرەتورە و جەرجیل زۆر باشە ئەوە پرسیارێکی زۆر بەجێیە ئێمە ئەگە بمانەوێ ئەوانەمان هیچ لەبیر نەچێ باشترین سیستم ئەوەیە سیستمی plate بەکاربێنین. سیستەمی چی دکتۆر؟ سیستمی plate قاپ. ئەها باش. ئێستا تۆ جەنابت چوویتە مەتعەمەکانی بۆ فێ مەفتوحەیە قاپەکەتە بەی ئەوەیەکی تەبان قاپەکە دوای دێدانشی ئەی خۆی لەسەر خۆ نییە؟ ئێستا دەستوری سلێمانی ئەوەیان هەیە دایمە کاستە مێوانی خواردنەکە لە ناوەڕاست دانن قاپێ بەتاڵ شت بۆ دانن تۆ چی بکەی لەو حاڵەتە باشە plate ی گەورەی خۆت هەبێ باش ئێستا ئێمە قاپێکمان پێ بۆ ئاوایە مەبەست ئەوەیە ئەو قاپە لایەکی بکەمە ئەو قاپە بە بۆ نمونە مەسەن پێنج کۆچ برنجم کرد دەتەنیشتی باشە پارچەیە گۆشتی گەورە هەنێ سەوزە هەنێ زەڵاتە تۆزێ زەیتون باشە هەنێ تورشیات ئەگە فاسولەکەش ئەگە بیکەینە ناو یان لە قاپێ بچووک داینە فاسولەکە لە تەکیەوە ئەمە یەک تۆ هەموو خوارەکانت کۆ کردەوە لەبان قاپەکەی خۆت ئێمە لە سیستمی nutrition یانی خۆراکە پێڵێن well plate plate ەکە هەر وێنەی plate ەکەمان چۆنە بەشێکی بۆ زەڵاتە دانی بەشێکی بۆ گۆشت دانی بەشێکی بۆ کاربۆهیدرات دانی بەشێکی بۆ زەڵاتە و سەوزەکان دانین هەر خۆت بە قاپەکەی خۆت ئەتوانی ئەوە بکەیت تۆ کە ئەم قاپەکەت ڕازاندەوە داتنا لە بەسە بەس ئەو قاپەی خۆت بخۆی تێری پێ خۆی بێ ئەوەی بەڵام ئەگە ئەوە نەکەی دەست چکم هەڵپەی برسی دێ لە بەیانی نان نەخواردووە دەست بۆ شتە دروستە دەبەی کەوا خۆ زیاد حەزە لێیەتی ئەوانی تر فەرامۆشەکەی ئەمە یەک خاڵێک خاڵێکی تر ئەوەیە تۆ لەبیرتە چیە چەنێکت خواردووە هەتا گەدە ژانەکە هەڵناسی لەسەر خواردنەکە بەخوا هەندێک جار تەنگە نەفەس هەتا هەست بە ئازار لە تەنیشت سفرەکە لێی پاڵەکەوێ تۆ چیەکەی plate ێکەم دێنم نیزامی plate، سیستمی plate، قاپەکەی خۆم دێنم ئەو خواردنانە ئەکەم هەوڵەدەم متەنەوع بێ بۆ متەنەوع بێ وەکو پێتمان وەکو باسمان کرد لە کۆتایی لە سەرەتایە وتمان ئیمە پرۆتینات و ڕیشاڵ و چەوری باش و کاربۆهیدرات و بۆ نۆ ڤیتامین و کانزەکانمان پێویست بێت تۆ plate ەکەت ئەوها تەرتیب بکەی هیچ پێ پێ تەواو یعنی ئەو ڤیتامینانشت پێویست نابێت لەو حاڵەتەیە زۆر باشە دکتۆر من چەند ماوەی ساڵانێکی زۆرە خواردنەوە گازیەکان ناخۆمەوە بەڵام جارجار کە حەزم لە شتێکی تیژ بێ هەم بۆ جێگرەوەی ڤیتامینەکەم هەم بۆی ئەو هەتاوم پێ ببەخشێ ئەمە لە ئاوەکەمایە بەکارهێنانی لە ڕۆ تەندروستێکەوە باشە یان ئەم ڤیتامینانەی تر دکتۆر؟ ڤیتامین سی دوو جۆری هەیە جۆرێکی وەکو حەپی ئاساییە. زۆرێکی ئەم فەوارانەیە. ئەوە کرێتە ناو ئاو ئەتوێتەوە هەڵەچێ. بەڵێ هەڵەچێ ئەمە وەکو غازێکت بۆ دروستەکە من ئەمەم زۆر پێ باش نییە. پێت باش نییە؟ پێم باش نییە. چونکە چی بۆ کەسانە نابێ کەواش ئەیانێ ئێمە شەکر ناخۆین چونکە ئەمە هەر تابلێتێک ئێستا لێرە ئەگە بیخوێنیتەوە یانزە غرام شەکری تیایە یانی تەقریبەن سێ کەوچک زەڵات چوار کەوچک زەڵاتاکە. هەر تابلێتێکی چوار کەوچک زەڵاتە؟ بەڵێ ئا یانزە غرام نازم ئەویستە لێرە چەند نا عەفوەن لە سەد غرامە لە تۆ ئا تابلێتێک ئا تابلێتێک چەندێ شەکری تیایە ئێ باشە کەمی تیایە ئەمە شەکرەکەی ئێستا تۆ یەک غرامە باش ئەتۆێ بڵێ باشە فبۆ زەڕوڕە کاک ڕێبین کە تۆ مەشتەن شتێکە کڕی زۆر زەڕوڕە بخێنیتەوە ڕاستە وایە ئەوە زۆر زۆر زەڕوڕە ئێستا تۆ ئەمەت هێناوە بڕۆ سەیدەلیە تر بڕۆ بازاڕ جۆرێ تر هەیە جۆرێ تر هەیە ئەوە احتمال شەکرەکەی زیاتر بێ بۆیە دائما بخێنیتەوە باشە. دکتۆر شەکرەکە بە چیە نوسرێ بۆی خەڵک بزانێ لەسەر ئەوە. لەناو ئەمە نوسرا کاربۆهیدرات یان sugar شەکرە هەردوو شەکرە. کاربۆهیدراتیش هەر شەکرە. شەکرە چونکە لێرە ڕیشاڵمان نییە. وایە تایبەتەوە لەناو ئاوەکە ڕیشاڵمان نییە کە بۆیە لێرە نوسرا کاربۆهیدرات therefore sugar یانی هەردووکی شەکرە. باشە دکتۆر بەدەر لەو پرسیاری شیرینیش هەر لەگەڵ ئەوەیە کۆمەڵی خەڵک شەن و گوتم زۆر بێتاقەتە بن ئەتوانن لە مانگی ڕەمەزان ئەو multivitamin انەش بەکاربێنن؟ بەڵێ ئەتوانن بەس پێش ئەوەی بچینە بەر باشە. ئەو ڤیتامین سیە تۆ ئەگە حەزت لەوەیە وەکو ئاو کاربۆنەکە بێنە لیمۆ بکە ناوی ئەوە جێگری ئەوە بێ چێنگرەی باشتر ئەمەیە؟ جێگری ئەوە لەوەش زۆر باشترە باشتر. ئا لیمۆکە زۆر زۆر باشترە لەوە لیمۆکە چونکە ئەمە مواد حافیزەی هەر تیایە ها بەڵێ یعنی مواد حافیزەی تیایە ئەوە ئەوە پرسیارەکەت وتمان ئەو کەسانەی کە بێتاقەتە بن زۆر وەک بەڵێ. وەک شیرن بەڵێ. زۆر بێتاقەتە بێ لە مانگی ڕەمەزان ئەتوانێ ئێواران بەڵێ. multivitamin ەکان وەرگرێ و چ ئەگەر کاتێکیش وەرگرێ؟ نوقسانی نەبێ خاسەن ئەم گەنجە باشە ئێمە دائیمەن multivitamin بۆ کەس لە دوو حاڵەتا بەکارێ گەنج یەکێ نییە زۆر وا مەیبینە ئێ ئەوە ئێ دکتۆر. کەسێک کەسێک ئەگەر بچێتە ناو تەمەنەوە هەڵ ڕێژەی هەڵمژینی ڤیتامینەکانی کەمترە بێ لە خۆر خواردن باشە ئەمە خاڵێکە کەسێکیش خۆی کە پشکنینی بۆ کەی سەیەکەی ڤیتامین لە ڤیتامینەکانی نوقسانە. باشە. باشە ئەم دوو حاڵەتەیە من پێم باشە ڤیتامین وەربگری ئەگینا کەسانی وەکو جەنابتان گەنجن ڕیخۆڵکەتان هەڵمژنی باشە کێشەی ڕیخۆڵکەتان نییە خواردنە سروشتەکان کافیەکەوە کە تۆ ئەگە خواردنەکە وەکو ئیستا باسمان کرد ئەوها مشەکەل بێت و متەنەوە بێ باش جۆراو زۆر بێ تووشی نەقسی ڤیتامینات نایی ئەو شتێکی باشە بۆ کەسە لە خۆیەوە ڤایتامینێک گرێ کورە دەیڵە بۆ شوێنێک باشە با بیخۆم ئەوە نییە چونکم ئێمە سەیری کە هەر ڤیتامینێ لەوانە مادەی حافیزەی تایە یعنی پێ ئەڵێن ئەوەی پێ ئەڵێن چی خواردنی دروست کراو processed food یعنی دەستکاری کراوە کە هاتۆتە باین سفرەکەی تۆ فبۆیە باشتر وایە خواردنە سروشتەکان بخورێ وەکو شم لە دوو حاڵەتە حاڵەتی ئەوە یەک حاڵەتێکە ئێستا ڤیتامین دی سەرچاوەکانی لە وڵاتی خۆمان کەمە خواردنی بەحریمان کەمە ڤیتامین دی ئەگەری هەیە نەقسمان هەبێ خۆمان نادەینە خۆر lifestyle مان گۆڕاوە جاران زۆرتر ئەچوینە بەر خۆر کارەکانمان زۆرتر بەر خۆر بوو ڤیتامین دیەکانمان ئێستا دایمەن ڤیتامین دیمان نقصانە بێ زۆر زۆر بە ڤیتامین دی ئەوە زەڕوڕە مەسەن ڕۆژنە ڕۆژێ وەربگری ئەو باش زۆر باشە ئەگەر هاوکارانمان یارمەتیمان دەن یەک پرسیاری تری زۆر گرنگ ماوە لای بینەران جێی پرسیارە دکتۆر ئەگەر کەسێک بڕیاری دا پارشێو ژەم بکات لە سەر سفرەکەدا چی هەبێت ئێستا بەر لەوەی بینە پرۆگرامەوە هاوکارێکمان پێی وتین من تەواوی پارشێوەکان خورما و گوێزە خۆم و تەواو هەستی تێربوونم پێ بەخشێ زۆر باشە ئێستا ئەو هاوڕێت وای وتووە signal ی لەشی وای پێڵێ ئەوە باشە بووی عەیبی نیە با بەردەوام بێ لەسەری بەڵام دێینەوە سەر بابەتەکەی جۆراوجۆر ئێستا ئێمە جەنابت ئەتەوێ برسیت نەبێ بێتاقەتش نەبی ئەمانە تاقیکەرەوە نانی تیری بۆر ئەگە نانە خۆی نانی نانەکان بوو گۆڕە بیکە نانی تیری بۆر ئەو زۆر نەخۆم ئەگە نان نەخۆی هیچ لە بنیە هیچ کێشەمان نییە ئێستا پەنیری کوردەواری خۆمان هەیە سێ جۆرمان هەیە پەنیری کوردەواری خۆمان لەگەل لۆر و فرۆشە ئەمە کوردی چوار ئەم پەنیرانە زۆر لە ڕیخۆڵکە لە گەدا ئەمێننەوە. هەیەکێ لەو پەنیرانە ئێستا لە بازاڕ هەیە پێێنن پەنیری مێرە زۆر زۆر بەقەوەتە ڕێژەیەکی چەوری و پرۆتینی زۆر زۆر باشی تایە تقریبا سێ سەعات لە گەدا ئەمێنێتەوە ئەمە بژاردەیەکی زۆر زۆر باشە پەنیری گامێشە پەنیری مانگایە ئەم سەلکەکانە لۆر و فرۆ ئەمانە زۆر زۆر بژارێکی باشن لەبان سفرە بێت دوو هێلکەی کوڵاو زۆر بە درەنگ هەزمە بێ هێلکەی کوڵاو. هێلکەی کوڵاو باش. زۆر زۆر باشە هەبێ. گوێز یان بادەم ئەمانە زۆر زۆر درەنگ هەزمە بن. باشە زەیتون درەنگ هەزمە بێ. ئەمانە درەنگ هەزمە بێ. خەڵک هەیە ئەڵێ من بەیانیان چێشتەکەین. خەڵکی شێرێ نە هەر بەیان خواردنی بەیانیان نەخۆین. هەیە ئەو هەکو جەنابت ئەوها لاواز ئەوی دکتۆر من ڕۆژوو زۆ زۆ ماندوو بووم بەیان چی خۆی نان و ماست و چای خۆم. چای چای ئەم چایە نان و ماست و چای نان و ماست و چایەکە یەک ساعتێکت با. یەک ساعەت وەک ئەحمەد جۆڵا وتی ئەو ماستە ئەڵێی بەنزینی ئێرانییە. ماستەکە ماست بەسوودە خاستەکە ماستی خۆماڵی بێ و بزانین چۆن دروست کراوە ماست زۆر زۆر بەسوودە پرۆتی ڕێژەی پرۆتینی باشی تایە میکرۆبی زۆر زۆر باشی تایە ڤیتامیناتی تایە بەڵام چییە هەزمی زۆر زۆر هەرسکردنی زۆر زۆر ئاسانە دوای ینی سعاتێ نیو سعاتێ ئەچێتە خوارەوە یەکسەر هەست بە برسێتیەکەی فەتۆ هەیە نانێ کولێرەی گەورە بە ماس و چاوە خوا یەک ساعتێکەی بە و قەڵەو شەبی پێی بەڵام تۆ ئەگەر بادەمت دانا، گوێزت دانا، پەنیرت دانا، هێلکەی کوڵاوت دانا، ئەمانە بژارێکی زۆر زۆر باشن، زەیتونت دانا، پێش ئەمانەش باش وایە زەڵاتە بخورێ. ئینجا زەڵاتی قاشقاش بێ، پارچە خەیارێ بێ، پارچە گێزەرێ بێ، خاس بێ، ئەمانە هەبێ پێش ئەوانەی ئەم خواردنانە بخورێ ئەوانە بخورێ. چونکە ئەمانە خۆراکی میکرۆبەکانی ناو ڕیخۆڵکەمان و هەروەها هەرچی شەکرێکیش لە خواردنا هەبێ هەڵمژینی کەمەکاتەوە زۆر باشە بۆیە خواردنەکان مشەکەل بێ ڕۆژ لە سحوراوە باشە زۆر باشە دکتۆر جان بەداخەوە کاتەکەمان کۆتایی هات بەڕاستی لە کۆتاییا شتێکت ماوە ئامۆژگاریەک بێ ڕێنماییکەرێک بێ وەڵی پەیامم ئەوەیە ڕەمەزان مانگێکی زۆر پیرۆزە و سوودە تەندروستیەکانشی گەلێ گەلێ زۆرن گرنگ ئەوەیە مرۆڤ ئەو ڕۆژووە لە ڕووە تەندروستیەکەوە بەتاڵ نەکاتەوە ان شاء اللە ڕووە پاداشتەکەی و لای خوایە کەس ناتوانێت بلێ بەتاڵ بوو یان بەتاڵ نەبوو بەدەست خوایە خوا لێ الصوم لي وانا اجزی به بەڵام خاڵەکەی ئەوەیە کە تۆ گەیشتە سەر بەربانگ ئەو ڕۆژووی کەوا تەندروست لەشت ئەو خۆی پاک کردووەتەوە لە ژەهرەکان خانە پەکە ئەوەی پەکی کەوتووە و ژێر پەنجەکان هەمووی پاکەوە کراوە لە لەشتا نی هەم خواردنی تێکەی هەمووی ژێر پەنجە بێ خواردنی تێکەی هەمووی ژەهر بێ هەمووی مەواد حافیزە بێ فە لەبەر بانگە خواردنی تەندروست بخۆی و بژاردەشمان گەلێ گەلێ زۆرە پێویست ناکا مل بنینە ئەو بژاردە خراپەکانەوە فە بۆیە پەیامم ئەوەیە ڕەمەزان بۆ تەندروستی مرۆڤ زۆر زۆر باشە ئەگەر بێت و بتوانین بەکاری بێنین بە جوانی. ان شاء الله. دەست خۆش دکتۆر زۆر زۆر گیان سپاس دەکەم. سپاس بۆ تۆ. زۆر زۆر سپاس بۆ تۆ. تەبان یەکێ لە خاڵە گرینگەکان کە بۆ ئێمە زۆر زۆر تازە بوو دکتۆر باسی کرد ئەوش ئەوە بوو کە ئێمە لە مانگی ڕەمەزانە زۆر زۆر گرنگی بە سوو بەدەین بۆ نە هەموو لە هەموو ماڵەکان نیسکە بەڵام ئاماژەمان بۆ کرد کە گرنگترین شت ئەوەیە کە ئێمە سووبی ئێسک بکەین.